خوایەکی لێ ناترێ خوای گیان خوایەوە لێ دەستم بێ مەولوو بێ ئەگەر ئەمەم کرد بێ بە مەولوو سعدی بدۆزمەوە عفو کاکڕشتی خوا بەخێر بێتەوە زۆر دوورە سەراوەکەت من ئەڵم تەوالێتمانێت تۆ ڕاکەی بۆیە ماڵەوە بێڵی بەس فێری ئەوەی ئەوێ باشتر بوو گوتی تۆزە چکە بەس خۆت مشەوەشکە ها بەس ڕەشید ئەدی چۆنی لیمۆخان ئەلۆ کاک ڕەشید گیان چۆنی مژدانە بەرێ سەعدیمان دۆزیەوە ئەوە بەڕاستە چۆن شتی وا بێت وەڵا سەعدیمان دۆزیەوە بەڵام زمانی گیرا و یەک کەلیمە قسە ناکە ئەی باشە نەوی لەکوێم نەوەڵا ئەی ناڵم هیچ قسەیە ناکە شۆک بووە وەڵای خەبەرێکی زۆر خۆش بوو باشە ئیسە چی بکەم ئێستا وەرەوە بۆ ماڵەوە بۆ لای قسەی لەگەڵاکە بەشکم بە قسەی تۆ بکە ئاوە قسە بکاتەوان و پێ مامڵە لەکوێ بۆچی لێ هاتووە خەمن نەبێ ئەو کاک بێژن لەگەڵا هەر ئێسێم بۆ ماڵەوە بەسەر سەدی مۆخانەوە هاتی هەسە کاک بێژن هەسە دەبرا والله فرم تەواو ئەودە لێرەوەیە خۆشی گەڕایەوە لێرەوەیە شتە خۆشەکان دەست پێ دەکاتەوە بەختەوەری خۆشەویستی ژیانێکی تایبەت دەست پێ دەکاتەوە ژیانی شاهانەیی دەست پێ دەکاتەوە فەرموو کاک ڕەشید کاک سعدی گیان کورە ئاوەرە قوتی لە پیاوە قەماچێکە بی خوا ماڵە ئاواکە کاکە سعدی گیان قوربانێ بن و بۆی لێ هاتووە بۆ خاتری خوا سامت بووە ئەی کاک ڕەشید گیان پێم نەوتی ناتوانێت یەک کەلیمە قسە بکە شۆک بووە بە قورئان بۆ بەبوو کەڵا نانە بە قوربانێ بنا کاک سعدی وعد بێ ئەوەی لە تۆی داوە بەس پێم بڵێ کێیە ئەگەر لەگەڵ ئەم کاک ڕەشیدە نامان کوش بزانە وەڵایی بەلاقەن هەو شتێ بڕم بەو خوایە تەواو سەعدی زمانی نەما باشە بڵێ پاسکی لێ یابێت کوڕەشەڵڵا پاسکیل بووە بەخوا پێچێ مەشتە گەورەکان بێ لە یاو ئەمجارە دەرکی پێیەکەم ئەم پیاوە بەوە بێتاقەت بووە چکە هەموو جارە بەبێت تۆ ناشیم دیارە ئەم پیاوە بەوە وای لێ هاتووە کە من پێم و لێ جیابمەوە لە دوکانەکە یا من یان تۆ سەعدی گیاتەوە سعدی باش بوو کورە نەخۆشی سعدی سەد یادگاری لەگۆ پێکەدینانایە قوربانێ بم بەڵێ لیمۆ بەڵێ ئەبڵا بەڵێ بێژەن من ناتوانم لەو پیاوە جوانەی جیابمەوە قوربانێ بم پیاوە هەبوو ژیانی یادگاریە پیاوەکە سەری بەرزقا ئەگەر ئەو پیاوە لەگە من نەبینێم دەستەمی شێ ناگری بەبێت و دەمرم منیش بەبێت تۆ ناشیم دڵنیا بەلەوە کاک سعدی گیان تۆ مادەم بۆ تووڕۆبیتەوە کاکەوە ناماقۆڵی کرد غەڵەتی کرد کورە خۆ ناماقۆڵی کرد بەبێ ئەوە ناشیم بۆچی سەعدی گیان بۆچی بەبێ ئەو ناو کرێ لەبەرەوەی ڕەشید پیاوێکی پیاوان هەیە ڕەشید پیاوێکی دەست پاک و سەر بە ڕزقا ڕەشید و هەمی دنیا ڕەشید و خۆشەویستی هەمووان ئەمان یەک دروشمی دەڵێم دەبیان گۆ لە دوم برێنەوە خۆشەویستی خوا و خەڵک کاکە ڕەشیدی بە کاڵک خۆشەویستی خوا و خەڵک کاکە ڕەشیدی بە کاڵک ڕەشید دووچی لا منە ڕەشید دڵا منە ڕەشی ڕحا منە ڕەشید جارشکە وامە کە دەزانی چ لێ ها ڕەشید لە پاشەوەی کە ئەبلت دەرکرد کە گۆتت جا دەبینەوە ڕەشید ڕۆیشتم ئاگەم لە خۆ نەما مێشکمە سەرم نەما هەر ڕۆیشتم ڕەشید لە ناکاوەچی یەکسەر لە ئەرزەکە کەوت بە خوارێ ڕەشید چاوی خۆم کردەوە نییە دەبینم دکتۆر لە سەرما وڵە کابراش لەوێ ڕاوەستە گوتم کاکەم لێرە چ دەکەم گوتێت تو لە خۆت چ زانێ لە خۆشەویستی ڕەشیدی بە قوربان ماسەشکشم بدێ لە پاشا کابرا هات ئەوەندی گوت بەرە لێرە کانا چاچیم خۆ گوتم لە ڕای خوای کرد ئیشی بەیە کابرا ڕۆیشت ڕەشید بە قوربان بم جارشکە وا نەکەی نابە ساقە بمنا بە حەیاتی نایڵم شتێکی تریوار ڕووبا وازیامە بنەوە گیان نابمەوە تۆش سعدی گیان بیلبیلەی چاوی منی شادەمانی خوێنی منی دڵی منیت سعدی گیان ئەو پیاوە لەکوێیە با بچم چی پێویستە با بۆی بکەم بە قوربانێ بم مادەم تۆی وا لێ کرد نابە قوربان ئەو پیاوە گوتی پێویست ناکەم لە ڕای خۆی کردو ئەوەندە گوتم وەرە زۆری ناک گوتی هیچم ناوێت پارەشم دایوە زۆر ناکەم
پیاوەش پیاوەرە بکاتە پیاوی باش هەرمایە ئەی نەخوا بەزیابێ کەواتە بۆ نێوە ئێوارە هەمومان داواتی کاک ڕەشیدی وەڵڵاهی قسەشی جوانە بۆ من کاکە بۆ هەموو شتێ بێ من بم هی برا گەورە نیت ئەرە وەڵا بۆ پارە و دەعوەت برا گەورەم بۆ شتەکانی تر لە دوای دواوە مەڵی کلکم